زۆر جار لە کۆڕێکا یا لە کۆبوونەوەیەکیت و هەستەکەی لە ناخەوە پڕی لە قسە و بیرۆکەی جوان، بەڵام هەر کە نۆرەی قسەکردنی تۆیەت هەموو وشەکان لە مێشکتا ون ئەبن. ئەزانم ئەمە هەستێکی زۆر ناخۆشە، وەک ئەوە وایە وشەکان زیندان و دەستبەسەر بن لە ناو ناختا و نەتوانی دەرگایان بۆ بکەیتەوە و ئازادیان بکەیت. زۆربەمان لە ناخەوە پڕین لە بیرۆکە و زانیاری، بەڵام کاتێک ئەمانەوێ دەریببڕین، هەسەکەی نیوەی ماناکە لە ناخمانا بەجێ ئەمێنێ. واتە ناتوانی ئەوەی لە ناو دڵتایە و ئەوەی لە ناو ناختایە لە ڕێگەی وشەکانەوە دەریان ببڕیت. ئەمڕۆ پێکەوە باس لە حەوت تەکنیکی کاریگەر ئەکەین کە بە دڵنیاییەوە یارمەتیدەر دەبن بۆ ئەوەی چیتر وشەکان ون نەکەیت و زۆر بە ئاسانی ئەوەی لە مێشکتایە بیگەیەنیتە بەرامبەرەکەت. کەواتە با کات بە فیڕۆ نەیەین بە ناوی خوای بەخشندە و میهرەبان دەست پێ ئەکەین. پێش ئەوەی بچینە ناو تەکنیکەکان ئەمەوێ ڕاستیەکی تاڵە پێ بڵێم. لەم سەردەمەی ئێستایا گرنگ نییە تۆ چەند شتە زانی بەڵکو ئەوە گرنگە تا چەند ئەتوانی ئەوەی ئیزانی دەری ببڕی چونکە زۆرن ئەو کەسانەی کە لە تۆ کەمتر ئەزانن بەڵام باشتر قسە ئەکەن هەمیشە ئەوانن کە هەلە گەورەکانێ لێ ئەبەن ڕەنگە زۆر جار دوای گفتوگۆیەک کاتێک ئەچیتە سەر جێگەی نوستنەکەت خەریکی داڕشتنەوەی قسەکانە بیت و بە خۆ بڵێی ئای خۆزگە ئەو قسەیەم بکردایە باشە بۆچی ئەو کاتە ئەو نمونەیەم بیر نەکەوتەوە؟ بۆیە زۆر پێویستە کە فێری هونەری گفتوگۆکردن بی. کێ لە ئێوە حەز ناکا ببێ بە قسەکەرێکی باش؟ بێگومان هەموومان حەزەکەین ببینە قسەکەرێکی باش و لێهاتوو. کەواتە تا کۆتایی ڤیدۆکە لەگەڵم بە. ئەم حەوت تەکنیکە نەک تەنها ئەو دیوارەی نێوان مێشک و زمانە ئەڕوخێنن، بەڵکو ئەتکەنە قسەکەرێک کە هەمووان بە تامەزرۆییەوە گوێت بۆ ئەگرن. کەواتە بفەرموون با بچینە سەر تەکنیکی یەکەم. تەکنیکی یەکەم، فلتەری ترس. یەکەم تەکنیک کە باسی ئەکەین ئەو پاڵێوراوە ترسناکەیە کە لە مێشکمانایە، زۆر جار ئەتەوێ قسە بکەی مێشکت وەک بەربەستێک ئەوەسێت و دەسەکا بە دروستکردنی دەیان سیناریۆ ئەوترسێنێ، بۆیە پێش ئەوەی قسە بکەی بەم جۆرە بیرەکەیتەوە، ئەی گەر پێم پێ بکەنن، ئەی گەر قسەکەم لە جێی خۆی نەبوو، ئەی گەر بە هەڵە تێگەیشتن، ئەم ترسە لە دادوەری خەڵک وا ئەکا مێشکت هەموو زانیاریە ئەسڵیەکە و هەستە ڕاستەقینەکان بپاڵێوێت و فلتەری لێ با. لە ئەنجاما تەنها قسەیەکی زۆر سادە و بێماناو بۆ مێنێتەوە. با نموونەیەکی سادەو بۆ بێنمەوە. بێنە بەر چاو لەگەڵ کەسێکی زۆر گرنگیت و دڵت پڕە لە قسەی جوان ئەتەوێ پێی بڵێی من سوپاسگوزارم کە تۆ لە ژیانمای بەڵام ڕێک لەو چرکەیە مێشکت بلۆک دەکا و پێت ئەڵێ نا وا مەڵێ نەک بە هەڵە تێبگا. لە ئەنجاما چی ئەبێ؟ لەبری ئەو ڕستە جوانە تەنها ئەڵێی باشە دەست خۆش خوات لەگەڵ. تەکنیکەکە لێرەیا ئەمەیە، تەنها پێنج چرکە مۆڵەت بە خۆ بە پێشەوەی مێشکت دەرفەتی ئەوەی هەبێ پەشیمانت بکاتەوە دەستکە بە قسەکردن. گرنگ نییە وشەکانت لە سەرەتایا چەند خاون یان ناڕێکن، گرنگ ئەوەیە ڕێگە نەیی ترسەکان بەسەرتا زاڵ بن. تەکنیکی دووەم، کوشتنی وشە زیادەکان. مەبەستم لەو وشانەیە کە لە کاتی قسەکردنا لە نێوان ڕستەکانا بەکاریان ئەهێنی. بۆ نموونە، ئێ، ئۆ، هینە، م، ئەمانە وەک خوێنبەربوونی متمانەبەخۆبوون وان، ڕێگە نایەن جوانی هەستەکانت دەربکەوێ. بۆ نموونە بێنە پەر چاوت، کاتێک هاوڕێیەک یا کەسێکی نزیکت کێشەیەکی خۆی بۆ باسەکا، تۆش ئەتەوێ هاوسۆزیی بۆ دەربڕیت و دڵنەوایی بەیتەوە، ئەگەر بڵێی، ئێ، ئەزانی، ئێ، باشە بێت، ئێ، غەمبار مەبە. ئەمە وا ئەکا بەرامبەرەکەت وا هەست بکا کە تۆ ئەتەوێ بابەتەکە لەبیر خۆو بەیتەوە نەک هاوسۆزی بۆ دەرببڕی. تەکنیکەکە ئەمەیە، سەرەتا دوو بۆ سێ چرکە سەیری چاوەکانی بکە و پاشان پێی بڵێ، تێیەگەم بارودۆخەکەت زۆر سەختە، من لە پێناو تۆیا لێرەم و بەجێت ناهێڵم. ئەو بێدەنگیی پێش قسەکردن، هەزار هێندەی وشە سۆز و متمانە ئەگەیەنێ بە بەرامبەرەکەت. بێدەنگی نیشانەی کۆنتڕۆڵە، بەڵام ئێ و ئۆ و م ئەمانە نیشانەی پشێوی و دڵەڕاوکێ و تێکەڵاوین. تەکنیکی سێیەم، وەک مناڵێک وێنای بەرامبەرەکەت بکە. زۆر جار ئێمە قسەمان بۆ ناکرێت و وشەمان لێ ونەبێت تەنها لەبەرئەوەی ئەمانەوێ زۆر قوڵ و فەلسەفی و ئەکادیمیانە دەربکەوین بۆ ئەوەی بەرامبەرەکەمان بڵێ واو چەند کەسێکی ڕۆشنبیر و ئەکادیمییە. وا بیرەکەینەوە ئەگەر وشەی قورس بەکار نەیەنین خەڵک وازانن ئێمە نەشارەزاین، بەڵام ڕاستیەکە ئەوەیە ئەم تێڕوانینە ئەبێتە فشارێکی زۆر قورس و گەورە لەسەر مێشک و پەکئ ئەخا وا ئەکا زمانت بگیرێ و نەتوانی سادەترین بیرۆکەش بگەیەنیتە بەرامبەرەکە و ئەنشتاین یاسایەکی زێڕینی هەیە ئەڵێ گەر نەتوانی بابەتێک بۆ مناڵێکی شەش ساڵان ڕوون بکەیتەوە کەواتە تۆ بە باشی لەو بابەتە تێنەگەیشتووی. ئەمە پێمان ئەڵێ کە لوتکەی زیرەکی لە ئاڵۆزکردنا نییە بەڵکو لە سادەکردنەوەیە. کاتێک تۆ ئەتەوێ شتێک باس بکەیت وا وێنا بکە کە بەرامبەرەکەت مناڵێکە و هیچ لەبارەی ئەو بابەتەوە نازانێ. ئەمە مێشکت ئازاد دەکات لەو قەفەسەی کە تیایا زیندانیو کردووە. لێرەیا تەکنیکەکە بەم جۆرەیە، هەوڵبە سادەترین وشە بەکاربێنە، مەترسە لەوەی بڵێن ئەمە قسەیەکی سادەیە. بە پێچەوانەوە، سادەیی نیشانەی تێگەیشتنی قووڵە نەک نەزانی. تەنها ئەو کەسانەی لە بابەتێک تێیەگەن ئەتوانن بە سادەیی قسە بکەن، ئەوانەی کە تێنەگەیشتوون پەنا بەنە بەر وشە و زاراوەی قورس بۆ ئەوەی نەزانی خۆیانی پێ بشارنەوە. لە داهاتووا کە ویستت قسە بکەی، با مەبەستت ئەوە بێ کە پەیامەکە بگەیەنی، نەک مەبەستت ئەوە بێ کەسی بەرامبەر سەرسام بکەیت و وشە و زاراوەی ئاڵۆز بەکاربێنی. دڵنیابە کاتێک ئامانجت گەیاندنی پەیامەکە بێ، ئەوکات وشەکان خۆیان بە ئاسانی یەنە سەر زمانت. تەکنیکی چوارەم، سوکرات و فلتەری سێینە. سوکرات کە بە باوکی فەلسەفە دائەنرێ، تەنها قسەکەر نەبوو، بەڵکو پارێزەری ڕاستی بوو. ئەو پێی وابوو هەر قسەیەک کە ئەیکەین ئەبێ بە سێ فلتەرا تێپەڕێت. با لە ڕێگەی بەسەرهاتێکی سوکراتەوە بزانین ئەم سێ فلتەرە چۆنە. جارێکیان پیاوێک بە پەلە هاتە لای سوکرات و وتی، ئایا بیستووتە دەربارەی هاوڕێکەت چی ئەڵێن؟ سوکرات وتی، پێش ئەوەی قسەکە بڵێی، با بە سێ فلتەرا تێپەڕی بکەین. یەکەم، فلتەری ڕاستی، ئایا دڵنیای ئەوەی کە ئەیڵێی ڕاستە؟ پیاوەکە وتی، نا تەنها بیستوومە. دووەم، فلتەری باشی، سوکرات وتی، ئایا ئەوەی ئەیڵێی شتێکی باشە دەربارەی هاوڕێکەم؟ پیاوەکە وتی، نەوەڵا زۆر خراپە. سێیەم، فلتەری سوود، سوکرات پرسی، ئایا زانینی ئەم قسانە هیچ سوودێکی بۆ من هەیە؟ کابرا وتی، نا، هیچ سوودێکی بۆ تۆ نییە. لە ئەنجاما سوکرات وتی، ئەگەر شتێک نە ڕاست بێت و نە باش بێت و نە سوودیشی هەبێ، ئیتر بۆچی پێم ئەڵێی؟ بۆچی بۆ منی باسەکەی؟ تەکنیکی پێنجەم، تۆنی دەنگی نزم و قورس. هاوارکردن نیشانەی لاوازییە. لە کاتی گفتوگۆی هەستیارا، دەنگی بەرز یەکسانە بە شەڕکردن، بەڵام دەنگی نزم یەکسانە بە لێکتێگەیشتن. تەکنیکەکە بەم جۆرەیە، بۆ نموونە کاتێک لەگەڵ دایک و باوکە یا هاوسەرەکەت یا هاوڕێکەت گفتوگۆ ئەکەیت و بابەتەکە بەرەو گرژی ئەچێ، ئەگەر تۆ دەنگت بەرز کردەوە، ئەوا مێشکی ئەوان دائەخرێ، بەڵام ئەگەر بە ئەنقەست دەنگە هێنایە خوارەوە و بە هێمنی قسەت کرد، ئەوان ناچار ئەبن هاوار نەکەن بۆ ئەوەی گوێیان لێت بێت و ببیستن کە تۆ چی ئەڵێی. ئەمە وا ئەکا بەرامبەرەکەت ناچار بێت بێتە ناو بازنەی تۆ و ئەمە هەیبەتێکی زیاترت پێ ئەبەخشێ. لێرەیا تۆ بە تەواوی کۆنتڕۆڵی گفتوگۆکە ئەگریتە دەست و باڵادەستتر ئەبی لە دەربڕینی بۆچوون و قسەکانتا. چونکە ئەوەی تۆڕەیە ناتوانێ بە باشی بیر بکاتەوە و قسەکانی دەرببڕێ. بۆیە کاتێ تۆ بە تۆنێکی ئارام قسە ئەکەیت و لەسەر خۆیت، بێگومان قسەکانی تۆ کاریگەرتر ئەبن. لەبەرئەوەی تۆ لە کاتی ئارامییا بیر ئەکەیتەوە و بیرۆکەکانت ئەکەی بە ڕستە و لە ڕێگەی زمانەوە دەریان ئەبڕیت. تەکنیکی شەشەم، سێگۆشەی زێڕینی قەناعەت پێکردن. ئەمە پێکهاتەیەکی جادوویە بۆی قەناعەت بە هەر کەسێ بکەیت و نەهێڵی هیچ بیرۆکەیەک لە ناختا بمرێ. زۆر بە وردی گوێگرە، ئەمە زۆر گرنگە. تەکنیکەکە بەم جۆرەیە، سەرەتا بیرۆکەکەت ئەخەیتە ڕوو، پاشان بە بەڵگەیەکی لۆژیکی بیرۆکەکەت ئەسەلمێنی، پاشان نموونەیەک لەسەر بابەتەکە ئەهێنیتەوە. وەرە با ئەم سێ هەنگاوە لەسەر بیرۆکەیەکی سادە جێبەجێ بکەین. بۆ نموونە، پێم باشە کاتێک پێکەوەین مۆبایلەکانمان لابەرین. ئەمە بیرۆکەکەیە. پاشان بەڵگەیەکی لۆژیکی هێنینەوە کە مێشکی بەرامبەرەکەمان ڕازی بکەین. ئەڵێین، چونکە ئێمە هاتووین یەکتر ببینین نەک سەیری شاشە بکەین، ئەمە پەیوەندیمان لاواز ئەکات. ئەمە بەڵگە لۆژیکیەکە بوو. پاشان لە ڕێگەی نموونەیەکەوە وێنەیەک بۆ بیرۆکەکە ئەکێشین، بەم جۆرە، شەوی ڕابردوو فڵان کەس چیرۆکێکی خۆشی گێڕایەوە، بەڵام چونکە هەموومان سەرقاڵی مۆبایل بووین، کەس پێنەکەنی. بۆیە ئەو تەریق بووی و لێمان عاجز بوو. ئەمە نموونەیەکی سادە بوو تەنها بۆ تێگەیشتن. تۆ توانی بۆ هەر بیرۆکەیەکی ئاڵۆز ئەم تەکنیکە بەکار بهێنیت. دڵنیابە ئەم سێ هەنگاوە قسەکەت وەک بزمار لە مێشکیانا جێگیر ئەکات. چونکە مێشکیان ڕازی ئەکات. ئەگەر ئەم تەکنیکە مێشکی بەرامبەرەکەت ڕازی بکا ئەوا تەکنیکی حەوتەم دڵی بەرامبەرەکە دەلەرزێنێ. کەواتە با بڕۆین بۆ تەکنیکی حەوتەم. تەکنیکی حەوتەم، جادووی گێڕانەوەی چیرۆک یاخود storytelling. ئایا ئەزانی مرۆڤ بۆچی بوو بە پاشای سەر زەوی؟ بۆچی ئێمە لە شێر و فیل و پڵنگ بەهێزتر بووین؟ یۆڤاڵ نۆح هەراری لە کتێبی هۆمۆ دیۆسا وەڵامێکی شۆکهێنەرمان ئەیاتەوە، ئەو ئەڵێ مرۆڤەکان تەنها بەهۆی چیرۆکەوە حوکمی جیهان ئەکەن. هەراری باس لەوە ئەکا کە مرۆڤ تەنها بوونەوەرە کە ئەتوانێ بڕوا بە چیرۆکە خەیاڵیەکان بکات. بۆ نموونە پارە، نەتەوە، یاساکان، هەموو ئەمانە تەنها ئەو چیرۆکانەن کە ئێمە پێکەوە ڕێکەوتووین لەسەریان. بۆیە کاتێک تۆ چیرۆکێک ئەگێڕیتەوە، تۆ تەنها قسە ناکەی، بەڵکو خەریکی واقعێکی نوێ لە مێشکی بەرامبەرەکەتا دروستەکەیت. وەرە با بە نموونەیەک زیاتر ئەم تەکنیکە ڕوون بکەینەوە. بۆ نموونە گەر من بمەوێ بە شێوەیەکی سادە باسی سەرکەوتنت بۆ بکەم، ئەوا پێت ئەڵێم، ئەبێ کۆڵ نەیت، بەردەوام بیت. بەڵام هەست ناکەی ئەمە ڕستێکی زۆر وشک بوو؟ با بزانین چۆن ئەمە بە چیرۆک بڵێین. ڕۆژێکیان من لە لوتکەی بێ ئومێدیا بووم. باران بە لێزمە ئەباری و خەریک بوو هەموو شتێک جێ بێڵم. چونکە هەموو دەرگاکان بە ڕووما داخرابوون. بەڵام لە ساتێکا کە سەیری ئەو بەری شەقامەکەم ئەکرد، لە پڕ پیرەمێردێکم بینی کە لە ژێر ئەو شەستە بارانەیا خەریکی کۆکردنەوەی کارتۆن بوو. ئەو نە ئەگریا و نە گلەیی ئەکرد، تەنها بەردەوام بوو. لەو چرکەساتە تێگەیشتم کە سەرکەوتن ئەوە نییە کە هەموو شتێک تاو بە دڵی من بێت، بەڵکو ئەوەیە تەنها یەک هەنگاوی تر بنێی لە کاتێکا کە هەموو جیهان پێت ئەڵێن بوەستە. بینیت کاتێ ئاوا قسە ئەکەی بەرامبەرەکەت تەنها گوێ لە ئامۆژگاری ناگرێ، بەڵکو وێنەی بارانەکە، پیرەمێردەکە و هەستی ئەو ساتەی تۆش ئەبینێ. وەک هەراری ئەڵێ، مرۆڤەکان بە چیرۆک بیرەکەنەوە نەک بە ئامار. ئەگەر ئەتەوێ قسەکانت وەک بزمار لە مێشکی خەڵکا بچەقێنی، مەیانکە بە زانیاری، بەڵکو بیانکە بە چیرۆک. بەر لەوەی ماڵاواییتان لێ بکەم، ئەمەوێ سێ ڕێنمایی زۆر گرنگت پێ بڵێم کە وەک سووتەمەنی وان بۆ ئەو تەکنیکانەی باسمان کردن. یەکەم، خوێندنەوە. بۆ ئەوەی ببیتە قسەکەرێکی باش ئەبێ وشەو پێ بێت تا بتوانی ڕستەی لێ دروست بکەی. خوێندنەوە تەنها بۆ زانیاری نییە، بەڵکو بۆ ئەوەی مێشکە فێری ئەندازیاریی ڕستەکان بێت و ئاسانتر وشەکان بدۆزیتەوە. دووەم، گوێگرتنی چالاک. هەوڵبە زۆر گوێ لەو کەسانە بگرە کە شێوازی دەربڕینیان جوانە. کاتێک بە وردی گوێ ئەگری، تۆ شێوازی دەربڕین و تۆنی دەنگیان فێرەبی. سێیەم، تەکنیکی ئاوێنە. هونەری گفتوگۆکردن وەک ماسولکە وایە، پێویستی بە ڕاهێنانە. لە ماڵەوە لەبەردەم ئاوێنەی ژوورەکەتا یا کاتێ بە تەنهای قسە بکە و بیرۆکەکانێ بە دەنگی بەرز بڵێرەوە. ئەمە واکا ئەو دیوارەی نێوان مێشک و زمانێ تەنک بێتەوە. لە کۆتاییا ئەمەوێ پێت بڵێم تۆ خاوەنی جیهانێکی گەورەی لە ناختا، جیهانیش شایەنی ئەوەیە کە گوێی لە دەنگە بەنرخەکەی تۆ بێت. زۆر سوپاس بۆ کاتە زێڕینەکەت، تا ڤیدیۆی داهاتوو ماڵئاوا.